نەخۆشیەکانی پوک چین کە ئەبێتە هۆکاری دابەزینی پوک بەسەر دداندا بە دیاریکراوی و بەگشتی ئەو هۆکارانە چین کە ئەگەری توشبوون بەم حاڵەتە زیاتر دەکات چۆن چارەسەر دەکرێت لە بواری پزیشکی دداندا چۆن سەیری ئەم حاڵەتە دەکرێت تەمەن ڕەگەز جگەرە کێشان و شێوازی ژیان هەمویان تا چەنە کاریگەریان هەیە لەسەر دروستبوونی ئەم گرفتە لە دانی هەر کەسێکدا تا چەنە کاریگەری لەسەر سیمای دان هەیە لە کاتی پێکەنیندا کاریگەری هەیە لەسەر تەندروستی دان و چەندین بابەتی دیکە گفتوگۆی ئەم بابەتە و هەموو بابەتێکی پێویست بە دابەزینی پوک لەگەڵ دکتۆر شاد حەمە سدیق خوێندکاری بۆردی دکتۆرا لە نەشتەرگەری و نەخۆشەکانی پوک دەکەم کە ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵ ئێمە ئامادەیە. دکتۆر گیان بەخێرهاتی. زۆر سپاس سپاس بۆ لەگەڵ ئێمە ئامادەی. زۆر زۆر سپاس مەمنون. دکتۆر با یەکەم جار بپرسین دابەزینی پوک خۆی چییە؟ بەینتان باش سڵاوتان لێبێت سڵاو لە بینەرانی بەڕێز سەرەتا نەخۆشیەکانی پوک دابەشەکەین بۆ پۆلێنەکەین بۆ دوو جۆر جۆری یەکەمیان پوکە ئەگرێتەوە جۆری دووهەمیان ئێسکی ژێر پوکەش ئەگرێتەوە تەمان ئەمە خۆی بۆ خۆی هەر جۆریان چەند نیشانەیەکی هەیە کە نیشانەکان زۆر تاکەم ئەبێت بناسرێتەوە هەم لە لای نەخۆش و هەم لە دوای سەردانیکردن نیشانەکان لە جۆری یەکەمیانە بریتە لە سووربوونەوە ئاوسانی پوک هەڵئاوسانی پوک، خوێنبەربوونی پوک، باشە ئەمانە ڕوئەیەن دواتر کە بەپێی تێپەڕبوونی کات زۆر زۆر با بڵێن حاڵەتی کە ڕۆیەن ئەوانیش بریتە لەوەی کە دانەکە حەساس ئەبێت باشە زۆر جار بۆنی ناخۆشی دەم بۆنێکی ناخۆش ئەبێت دروست دەبێت کە ئەمە هەمووی هۆکارە با بڵین ئەمانە نیشانن کە دروست دەبن حاڵەتی ترمان هەیە جاری وایە پوشی دانەکە دائەبەزێت دا ئەخورێت کە ئەمەش یشێکە لە نیشانەکان زۆر کەس هەیە ئەڵێ هەستەکەم دکتۆر هەستەکەم دانەکەم درێژ بووە بەڵام خۆی لە ڕاستیا درێژ نەبووە بەڵکو پوکەکەیەتی کە ئەم پوکە دائەبەزێ کە پوکە دابەزی چەند با بڵێن بە چەند بەشێک بە چەند مەرحەلەیەک دابەزێت و ئەمەش نەخۆشیە و بەو شێوازە. باسی مەرحەلەکانمان بۆ بکەیت دکتۆر گیان قۆناغەکانی دابەزینی پوک چین؟ قۆناغەکانمان یەکەم جار پێش ئەوە ئەبێ هۆکارەکان بزانین بە چەند مەرحەلەیەکا تێپەڕەبێت بە قۆناغەکان بە گوێرەی هۆکارەکانن بۆ نمونە کە باسی هۆکارەکانەکەین با پێشتر بینە سەر هۆکارەکان بەگشتی چەند هۆکارێکمان هەیە بەڵام گرنگترین هۆکاریان کە لە سەدا نەوەتی با بڵێن حاڵەتەکە ئەم حاڵەتەکە دروستە بێ مادەیەک هەیە کە پێی ئەوترێ plaque باشە ناوە زانستیەکەی plaque ە ئەم مادەیە پێشوەخە دەبێ بزانین چییە ئەمە زۆر گرنگە کە هاوڵاتیان بزانن چییە مادەیەکی سپی زەردباوە باشە پێکهاتووە لە بەکتریا و پاشماوەی خۆراک نەرمە لەسەر ڕووی دانەکە دروست دەبێت باشە چۆن دروست دەبێت دوای ئەوەی کە ئەو کەسە نان ئەخوا و دانی ناشوە بۆ مدەی ینی لە ماوەی 24 کاتژمێرە ئەگەر دانی نەشوات دروست دەبێت باشە و بە بەردەوام بوون بە بەردەوام بوون لە نەشتنی ددانەکانیان بۆ مدەی سێ ڕۆژ باشە زۆر زۆر بە شێوازێکی ئاشکرا چینێک لەو مادەیە لەو مادەی کە باسمان کرد plaque باشە لەسەر ڕووی دانەکە ئەبینرێت باشە بەڵام لەبەر ئەوەی سپیە سپیشی تاونی سپیشی مەیلە و زەرد باوە باشە زۆر کەس هەستی پێ ناکات ئەمە زۆر زۆر مەترسیدارە کابێ زۆر زۆر لی ورد بنەوە و دان دانەکانیان بشۆن باشە لەسەر ئەو plaque ە بێنمەوە هەندێک جار باس لە کلسی دانەکرێ هەر هەمان شت بەڵێ خۆی لە ڕاستە ئەم plaque ەیە باشە کۆ بێتەوە ئەنیشێت با بڵێن تەبقە تەبقە ئەنیشێت و دواتر کلسی دانیش دروست دەبێت هەر ئەمەیە باشە چینێکی ڕق دروستێ بێت دواتر کە پێی ئەوتێ کلس ئەجا با دوور نەکەوینەوە کە ئەڵین بەکتریا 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 وتمان بریتە لە بەکتریا و پاشماوەی خۆراک بەکتریاکانیش چەند جۆرێکی زۆری هەیە بەڵام ئەوانەی کە زۆر گرنگن لەم کاتەیە دروستە بن gram positive و gram negative ن gram negative ەکە زیاتر کە کات بڕوا و دانەکان نەشۆرێت زیاتر ئەبێتە هۆی با بڵێن دابەزینی پوک و هەوکردنی پوک باشە چکە هەوکردنی پوک ڕوو ئەیات پاشان. دواتر باسیەکەین پاشان پوکە دائەبەزێت و چەند شتێک ڕوایات باشە تەنها بەکتریا نیە بۆ نمونە ڤایرۆس ئێماڵین تامێسک تامێسک بەهۆی ڤایرۆسێکەوە ڕۆیە باشە ئەمەیە کە ئەیا لە پوکیش باشە پوکیش با بڵێن بریندارە بێت ئاوسێت و ئەمەش نەوعێکی تر بە هەمان شێوە کە ڕوش هەر یەکێکیکەیە کە ئەبێتە هۆی با بڵین نەخۆشی پوک باشە ئەمە مەسەنیشەکە لە هۆکارەکان باشە کە زۆر زۆر گرنگە هۆکارێکی تر باسی بکەین کە ئەبێتە دابەزینی پوک باشە ئەویش بریتە لە شێوازی شتنی ددانەکان بە هەڵە. زۆر باشە. باشە. شێوازی هەڵە چۆنە؟ شێوازی هەڵە چۆنە؟ زۆر کەس پێت پێمان ئەڵێ دکتۆر من ڕۆژی پێ جار دان مەشۆم بەڵام هەر پوکم باش نییە دانم باش نییە باشە گرنگ ڕاستە ئەبێ دانەکان بشۆین باشە ڕۆژی دوو جار بۆ سێ جار ئەبێ دانەکانمان بشۆین باشە پێش نووسن دوای نانی دوای نانی بەیانی ئەمە زۆر گرنگە بەڵام شێوازی دانشتنەکەش زۆر زۆر گرنگە باشە شێوازی دانشتن سێ جۆرمان هەیە بە شێوازێکی عام بۆ ددان و پوک زۆر زۆر گرنگە کە هاوڵاتیان تەرکیز کەن لەسەر شێوازی دانشتن چونکە دانشتن هەر ئەوە نییە فڵچە و هەویری دانەکە بەکاربێن و دانەکان بشۆن و با بڵین بە شێوازێکی زۆر عشوایی نەخێر ئەبێ زۆر سیستماتیک بێ سێ جۆرمان هەیە هەر سێ جۆرەکە باسەکەین جۆری یەکەمیان کە ئەمە بۆ با بڵین کەسێکی ئەتیادی نۆرمەڵ کە دانەکانی ئەشوە چۆنە پێش هەموو شتێ ئەبێ فڵچەکە سەر ڕووی فڵچەکە flat بێ تەخت بێ باشە و نەرم بێ بووی ئەزێتی پوکەکە نەیە و هەروە دانەکەش نەیە زۆر کەس دەڵێ من فڵچەی زبر بەکارێن نەخێر وانە ئەبێ فڵچەکەت نەرم بێ و بە گۆشەی 45 پلە باشە بە شێوازێکی لار تەنیا دانەکە ناشۆرێت باشە ئەبێ لە ناوەڕاستی پوکەوە دەست پێ بکرێت باشە بۆ دانەکانی سەرەوە با بڵین لە ناوەڕاستی پوکەوە دەست پێەکەی بەرە خوارەوە فڵچەکە ئاراستاکەیت باشە زۆر زۆر گرنگە ئەمە باشە بۆ خواریشەوە بۆ دانەکانی خواریشەوە ئەبێت نەفسی شت فڵچەکە بە گۆشەی 45 پلە لە ناوەڕاستی پوکەوە باشە بەرەو ڕووی دانەکە باشە بە شێوازێک بێت کە هەر ڕووی دانێک باشە هەر ڕووی دانێک شش بۆ حەو جار فڵچەکەی بەرکەوێت باشە ئەمە زۆر زۆر گرنگە کە ئەبێت بکرێت یعنی بەم شێوازە ئەتوانیت دانەکانت بشۆیت و بە شێوازێکی زانستی و یعنی بە شێوازێکی بەم شێوازە زۆر زۆر باشترە بەم شێوازی ئاسۆیی ئاسۆیی ئەوە ینی خراپە خراپە نابێ با بڵین لە ڕاستەوە بۆ چەپ فڵچەکە بەکاربێنێت لەسەر بۆ خوار یاخود لە خوار بۆ سەری دانەکە ئەمە شێوازێکی با بڵێن داشتنە باشە شێوازی شکەمان هەیە ئەو کەسانی کە پوشیان دابەزیوە فەرقیان هەیە لە کەسێک کە پوکەی سەلامەت و تەندروستە و هیچ کێشێکی باشە ئەم بە شێوازێکی ترە ئەبێت فڵچەکە لە ڕووی دانەکەوە بەرەو پوکەکە ببرێت باشە بەڵام زۆر بە هێواشی زۆر زۆر بە هێواشی نەک با بڵێن زەختێکی تەواوی لێ بکرێت و ئەزیەتی پوکە بیرێت باشە ئەمە زۆر زۆر گرنگە شێوازی سێهەمیان زیاتر ئێمە لایەنی پوک باسەکەین تەمان دان و پوکێ تۆ کە دان ئەشۆی دان و پوکەیە بەڵام لە حاڵەتێکا باسەکەین کە نەشتەرگەریمان بۆ کردووە چارەسەرمان بۆ کردووە ئەمە زۆر گرنگە لەو حاڵەتە تەنها تەنها ڕووی دانەکە ئەشۆیت بۆچی بۆ ئەوی مادەی plaque ئەو plaque ەی کە باسمان کرد و چی و چی نییە بۆ ئەوی ئەم plaque ە لێکەینەوە لەسەر ڕووی دانە هەویر ددانەکەمان چۆن بێ ئەو plaque ە ئاسانتر لێ بێتەوە هیچ مادەیەکی تێدا بێ شتێکی دیاری کراوە لە خۆی با بڵێن شتنی دانەکە شوشتنی دانەکە بە فڵچە و هەویری دانەکە ئەمە زۆر گرنگە باشە بەڵام مادەی کلۆر هێکسیدینمان هەیە لە لەو با بڵێن دەرمانەیە هەبێت بە شێوازی لە هەویری دان بێت یاخود غەرغەرە کە بەکارێنرێت زۆر زۆر باشە ئەگەر تای بێت و ئیسفادەی لەگەن تەوان چەند مادەیش کەشمان هەیە بەڵام ئەتوانین بڵێن گرنگترینیان. ئەو مادەیە کە باسمان کرد. زۆر باشە دکتۆر بەشێک لە ئەو شتانی کە لە ژیانی ڕۆژانەمان ئەیکەین بۆ نمونە جگەرە کێشان تا چەنە ئەبێتە هۆکارێک بۆی ئەگەری توشبوون بەم حاڵەتە بێگومان جگەرە کێشان زۆر زۆر ینی کاریگەرێکی تەواوی هەیە ئەویش یەکێکە لە هۆکارەکان جا هۆکارەکان زۆرن ینی وردە وردە کە باسیەکەین ئەمانەش بیرمانەکەونەوە تەمان ئەویش زۆر زۆر کاریگەری هەیە و لەسەر مانەوەی پڵک لەسەر ڕوویدانەکە و پاشان ئەم پڵەگە باشە ئەمە یەکێکترە لە قۆناغەکانی دوو با بڵین دابەزینی پوکەکە کەمایەوە لەسەر ڕوویدانەکان و پاک نەکرایەوە گیرفانەیەک لە ئیلتیهاب لە کێموجەرعەت دروست ئەبێ باشە لە بینی پوکەکە و دانەکەیە بە دڵنیاییەوە ئەمە ینی نەخۆش خۆی ناتوانێت کۆنتترۆڵی ئەوە بکات کە ئەو گیرفانەیە پاکاتەوە باشە بۆیە بەردەوام ئەبێت بەردەوام بێت بە تێپەڕبوونی کات التهابات زیاترەکات باشە ینی پوکە هەوکردنەکەی زیاتر بێت بەمەش دانەکە وردە وردە ئاوسێ ئەو نیشانانەی کە باسمان کرد باشە بۆیە ئەو کاتە ڕاستە خۆ ئەبێت سەردانی پزیشک بکرێت بۆ ئەوەی ئەو گیرفانەیە کە با بڵێن هەوکردن و ئەمانی تایە پاکرێتەوە. دکتۆر باس لە تەمەن و ڕەگەز بکەین هەڵکشانی تەمەن کەمی تەمەن جیاوازی ڕەگەزەکان چۆن ڕۆڵ وەکو ڕەگەز هیچ با بڵێن ئەوە نییە بڵێن ڕەگەزی نێریان هیچ جیاوازیەک نییە چونکە لێرە بەس جگەرەکێشانی زیاتر لەی نێر ئەشێ بەدڵنیای ئەمە کە ئەگەر باسی باسی ڕەگەزکەین وەکو ڕەگەز هیچ ینی ئەوە نییە بڵین ئەگەر ڕەگەزی نێر یاخود ڕەگەزی مێ زیاتر تاسیریان هەیە نه ئێمە زیاتر باسی شتنی شوشتنی دانەکانمان کرد یعنی ئەبێ ئەوە بزانین بەڕاستی لە سەیا پەنجای ئەرکەکە لەسەر نەخۆش خۆیەتی چونکە شوشتنی دانەکان بە فڵچە و هەویری دان ئەمە لە ماڵەوە یاخود لە هەر شوێنێکە تۆ خۆت لە دوای ژەمە خۆراکیەکانت کە نان ئەخۆیت دانەکان تەشۆیت لەبەرەوە زیاتر گرنگە ئەوە بزانین باشە ئیتر وەکو ڕەگەز نا هیچ پەیوەندیکی نییە بەسەر ڕەگەزەوە بەڵام وەکو تەمەن ئەتوانین بڵین تەمەن هەڵکشانی تەمەن تەسیری هەیە چونکە بەکارهاتنی ددانەکان و پوک و کۆبوونەوەی با بڵێین ئەم مادەیە پڵەک و پاکردنەوەی زیاتر بەردەوامی هەیە و پوک بێهێز ئەوێت باشە جا با حاڵەتێکی کەشمان بیر نەچێت ئەویش ئەوەیە بەڕاستی ناڕێکی ددانەکان ئەو کەسانی کە دانیان خوار و خێچە ناڕێکە ئەمەش زۆر زۆر کێشەیەکی گەورەیە بۆچی لەبەرئەوەی هەتا دانەکان ناڕێک بن تا دانەکان ناڕێک بن زیاتر خۆراک کۆبێتەوە لەسەر ڕووی دانەکان زیاتر خۆراک کۆبێتەوە لەسەر ڕووی دانەکان باشە کە خۆراکیش کۆبەوە ئەو مادی پڵەگە و نەشۆرێت و فڵچەکە تێی ناکەوێت لەو شوێنانەی کە ئەستەمە پاکرێتەوە بۆیە مادی پڵک زیاتر کۆبێتەوە و زیاتر ئەو قۆناغانەی کە باسمان کرد لە توژینەوە خوێندمەوە تەقویمی دانیش ئەو قاڵبەی کە بۆدان ئەویش طبعا ئەویش با بڵین وەکو ئامێرێک وایە لە ناو دەمادانرێت تەنیشی بێگانەیە باشە ئەمیش دانرێت بتێ و نەتەوێ ئەمە زۆر پیسی لە خۆی ئەگرێت زۆر خۆراک لە خۆی ئەگرێت و پاکردنەوەی ئەستەمە پزیشکەکە پزیشکە بەڕێزەکانمان زۆر ڕێنمایی ئەوە ئەدەن باشە ئەو کەسانی کە تەقویمی دان یاخود تەلی دان با بڵێن بە ناوە باوەکە کە خەڵک ناوی ئەهێنێت ئەمە دانن زیاتر ئەبێت دانەکانمان بشۆین زیاتر ئەبێ پەتیدان بەکاربێنین تەوان ئەوە بیرمان چوو پەتیدانی زۆر زۆر گرنگە هەر شوشتنی دان نییە بە دڵنیاییەوە بۆ ددان پێنج ڕووی هەیە باشە بە فڵچە و هەویریدان سێ ڕووی ددانەکە ئەتوانین پاکەینەوە ئەوەی کامێنەتەوە لا تەنیشتی دانەکانە ئەو دانانی کە با بڵین لە تەنیشتی یەکەوەن باشە ئەبێ پەتی دان بەکاربێنین بۆ پاکردنەوەیان تەوان پەتی دان تەنها بۆ نییە کە خۆراک کۆبێتەوە لە بینی دانەکانە ئیتر بە پەتی دان بەکاربێنین لانی کەم ئەبێ ڕۆژی جارێک پەتی دان بەکاربێنین بۆ لابردنی ئەو مادەی کە باسمان کرد پڵک باشە شەر نییە خۆراک کۆ ببێتەوە. بەڵام ئەو مادەیە هەیە کە ئەو کەسە خۆی نازانێت باشە بەکارهێنانی دەزوو بەکارهێنانی پەتیدان باشە زۆر گرنگە تەنها ئەوە نییە پەتیدان بکەیتە بینی ئەو دوودانەوە و تەواو بڵێ ئەو پاک بۆ نەخێر شێوازە زانستێکی چۆنە ئێستا باسیەکەین هەموو دانەکان لە تەنیژەکەون ئەوە بێگومان کە تۆ پەتی دان بەکارێنیت ئەبێت دوو ڕووی ددانی تەنیشتی یەک پاک بێتەوە باشە یعنی جارێک بە ئاراستەی دانی ئەملات جارێک ئەولا باشە بەڵام زۆر کەسێڵێ دکتۆر من پەتی دان بەکارێنم بەڵام خوێنی لێ تر بەکاری نایەنم زۆر پێی بەداقە دەبم نەخێر تۆ ئەبێ زۆر زۆر بە هێواشی بەکاری بێنیت ئەزیەتی بۆ کەنیت باشە چکە بیرمان نەچێت یەکێ لە هۆکارەکانی تر بۆ هەوکردنی پوک باشە ترۆمایە ترۆما بریتە لەوەی کە تەنێکی بێگانە بۆ نمونە نانە خۆی چەرەساتە خۆی تێکڵێکی گوڵە بە ڕۆژە ئەچەقێتە پوکەوە چەند هاوڵیان زۆر کەس ینی من ئەمەم حاڵەتم بینیوە گەنمەشامی ئەخوات باشە توێکڵەکەی توێکڵێکی هەیە ئەچێتە بینی پوکەوە ئەچەقێتە پوکەوە و ناتوانێت دەری بێنە بە شوشتنیش لا ناچێ باشە لە زۆر هەوڵەما دکتۆر زۆر خەریکی بوو باشە بەڵام ئەم پوکە تەنێکی بێگانەی تایە با بڵێن هەوەکە ئاوسێ سوورە بێتەوە ئەمە ژێشێکی ترە لە هۆکارەکان ئەمی زۆر گرنگە کە ڕاستە خۆ بچێت لای پزیشک ئەگەر ینی بە شوشتن لاچوو توانی دەری بێنێت ئەو تەنە بێگانەیە ئیتر هەرچێک بێت باشە ئەو باشە ئەگەر نا ئەبێت بچێتە سەردانی پزیشکی ددان بکات بۆی دەربێن دکتۆر بۆ ماوەی بەڵێ ئەمەش یەکێکە لە هۆکارەکانی تر تەمان بۆ ماوەی و با بڵێن زگماک ئەمە زۆر زۆر مهمە ینی زۆر کەسێڵێ دکتۆر من بکەم زۆر تەنکە باشە بزەبت ئەو قسەیە زۆر ڕاستە پوچی وا دروست بووە تەنکە ئەم کەسانە پێویستەکە زیاتر ئیتیمان بە پوشیان بن بۆیە لە کاتی چارەسەرە با بڵین کە تووشی هەوکردنی پوکە بن و پوچیان دابەزێ زۆر زۆر کێشیان بۆ دروستە بێت چکە خۆی پوچیان تەواو نییە باشە پوچیان تەنکە زۆر بەرگەی شتنێک ناگرێت کە ئەزێتی پێ بکات باشە بۆیە لە کاتی وەرگرتنی چارەسەریشە باشە فەرقی هەیە لەگەڵ کەسێکی ئەتیادیە باشە جاو باسی تەمەنمان کرد ئەومان بیر چوو وەکو تەمەن وتمان هەموو تەمەنەکان تووشی نەخۆشی بکە بن چکە ئەو پڵەگە کۆبێتەوە لەسەر دانەکە باشە بەڵام لە چارەسەرکردە فەرقی هەیە جیاوازی هەیە لەوەیە کە چارەسەرەکە نابێت بە شێوازێک بێت لە سەرو تەمەنی پ ساڵەوە ئەتوانین چارەسەری با بڵێن ئیتر نەشتەرگەری لە خوار پ ساڵ چارەسەر ناکرێت لە خوار پ ساڵەوە لە خوار پ ساڵەوە ئەگەر پڵک یاخود کلس سەر ڕووی دانەکان یاخود ڕەنگی ددان باشە سەر ڕووی دانەکانی گرت کە ئەمانە هەمووی هۆکارن ینی با بڵێن بۆی کە دانەکان پوکەکە هەو بکات ئەوە پاکردنەوەی ئاسایی بۆکرێ بەڵام لەسەر و پ ساڵەوە ئەتوانین چارەسەرەکەمان بە نەشتەرگەری بێت. سەروو پانزە ساڵ ئەکرێ بە بەڵێ نەشتەرگەری بەڵام بێت. خوار پانزە ساڵ ناتوانین نەشتەرگەری بۆ بکەین. دوای ئەم پرسیارە ڕاستەخۆ ئێمە سەر بابەتی چارەسەرکردنی بەسەرچاو. دابەزینی باش ئا، زۆر پوک چاک. ئا، ئەو کەسانی کە ئەشێ جیاواز لە گرفتەکانی دەم و ددانیان نەخۆشیەکی تر بێتە هۆکاری دابەزینی بەڵێ. پوک باس لە نەخۆشی شەکرە ئەکرێت چ نەخۆشیەکی نەخۆشی تر هەیە شەکرە. لە پاڵەمەدا کە ئەگەری توشبوون بەم حاڵەتە زیاد بکات لە ڕاست. تاکدا؟ ئێ، زیاتر ئەوەی کە با بڵێین ئێ، خۆت وتت یعنی شەکرە یەکێکە لەو نەخۆشیانەی کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەرەوە لەسەرەوە زۆر حاڵەتی کەشمان هەیە با بڵین ئەو کەسانەی کە با بڵین هەنێک لە ڤیتامینەکانیان ناقسە یاخود ئەوانی کە خوێنیان کەمە ئەمانش بە دڵنیاییەوە کێشیان زۆر بۆ دروستە بێ لە پوکانیانە ینی بە جۆرێکە ئێمە ئامۆژگاری ئەو کەسانە ئەکەین زیاتر خۆراکەکانیان میوەی تیابێ. سەوزەواتی تیابێ چکە دەوڵەمەندن بە ڤیتامین و کانزاکان ئەمانە بەکار بێنرێت زۆر زۆر باشە و دوورکەونەوە لەو خواردنانەی کە پێ ئەوتێ sticky sticky ینی مەبەست لەوەیە زۆر بەدانەکەەوە ئەنووسێت وەکو چکڵاتە و ئەم خواردنانە و زیاتر لە بینی ژەمەکانە زۆر کێشەیە ئەوە چکە دانەکان ناشۆرێت باشە ئێمە زیاتر هاوڵاتیان ئەوە ئاگادارەکەینەوە کە دوای ناخواردن ژەمە خۆراکیەکان دانیان بشۆن کە نیکەن باشە ئەجا لە بینی ژەمەکانە ئەوە هەر ناکرێ یعنی قەزم لێرە لەوەیە لە بینی ژەمەکانە ئەو خۆراکانە نەخۆن کە با بڵێن sticky یە بەدانەوە ئەنووسێ باشە چونکە کاریگەری خراپ دروست دەکات بەڕاستی. دکتۆر چارەسەرەکان لە دەرمانەوە تا نەشتەرگەری و تا جوانکاری و تا هەموویمان بۆ باسکە. بەسەر چاو وەکو چارەسەر تەمان یەکەم پێشتر ئەگەر بیرت بێ باسی قۆناغەکانمان ڕاستە قۆناغەکان لەوە دەست پێکات یەکەم جار ئەبێت ئەو کەسی کە نەخۆشی پوکی هەیە باشە پێش ئەوە بێت پاکردنەوەیکی بۆ بکەین تەمان حاڵەتێکمان باز نەکرد ئەوە زۆر زۆر گرنگە ئەویش بریتە لەوەی کە ئەبێت با بڵین دانەکان شەش مانگ جارێک باشە شەش مانگ جارێک سەردانی پزیشک بکرێت بۆ تەندروستی ددانەکان دانەکە کلۆر بووبێت دانەکەی شکا بێت یان پێشتر پڕی کردبێتەوە باشە باسی پڕکردنەوەمان کرد بیرمان نەچێ یەکێک لە هۆکارە ینی زۆر زۆر باوەکان کە پزیشکان زیاتر هەست بەواکەن ئەویش پڕکردنەوەی دان بە شێوازێکی هەڵا یاخود جسری دان کیفی دان کە باز ئەکرێت bridge ئەمە زۆر زۆر کێشەیە کە بە هەڵە دروست کرێت زۆر جار بە هەڵە دروست دەکرێت باشە بەداخەوە لەم حاڵەتەیە plaque ئەو مادی کە باسمان کرد زیاتر لە خۆی ئەگرێت و ئەو نەخۆشە چەندانی پا ئەکاتەوە و دەزوو بەکارێنێ و بەم شێوازە بەردەوامە بێت ناتوانێت ئەو plaque ە لابێت چکە خۆی ینی لە سەرتاوە هەڵەیەک هەیە باشە بۆیە کە ئەڵێم چێکی دانەکان بکرێتەوە شەش مانگ جارێک تەنها بەس بۆ نییە بزان دانەکان کلۆر بۆیانە ئەبێ بزان ئەگەر پێشتر پڕکردنەوەیان کردووە یاخود دانەکەیان دانیان دروست کردووە بە کیف باشە ئەم کیفە با بڵێن ئەکرێ بەسەر دانەکەیە جاری وایە بەهەڵە دروستەکرێت لە بینی دانەکە و کیفەکەیە بۆشاییەکەیە ئەمە زۆر زۆر شوێنێکە بۆ کۆبوونەوەی زیانی زۆر زۆر گرنگە کە ئەم بۆشاییە نەبێت بۆ ئەوەی ئەو مادەیە کە plaque بوو باسمان کرد کۆ نەبێتەوە لەوێ باشە بۆیە کە سەردانی پزیشکەکەیت ڕاستەوخۆ ئەبێ ئەم هەڵەیە ڕاست کرێتەوە بۆی چیتر ئەو مادەیە کە plaque بوو کۆ نەبێتەوە باشە جا بابچینەوە بۆ چارەسەرەکان چارەسەرەکان لەوەیە بووین وتمان ئێمە چێکی دانەکانمان ئەکەینەوە باشە لای پزیشک شەش مانگ جارێک بۆ ئەوی کە بزانین ددانەکان و هەروەها پوکیش تەندروستیانە باش ئەگەر تەندروست نەبێت بە دڵنیایە قۆناغی یەکەم دروستبوونی کلس و پیسیەکەیە کۆبوونەوەی plaque ە یەکەم جار لەسەر ڕووی دانەکان باشە کە ئەمە بەڕاستی بەهۆی ئێمالیەوە ڕۆیات کە دانەکان نەشۆرێت دواتر چینێکی ڕق دروست دەبێت کە کلسە ئەمیش دوو جۆرە جۆرێکیان لەسەر ڕووی دانەکەی بە تەنها باشە هەنێک جار باڵێن پوکەش داپۆشێک کەمە ئەبێتە هۆکارێک بۆ ئەزێدانی پوکە باشە جۆری دووەمیان ئەچێتە ژێر پوکەوە کە ئەمە زۆر زۆر مەترسیدارە باشە نابینرێت بۆیە وازان دانی پاکە بەڵام ئەو چینە ڕقا کە با بڵێن کلسەکەیە باشە چێتە ژێر پوکەوە کە بە پاکردنەوەی ئاسایی لە ماڵەوە یا لە شوێنێک پاک نابێتەوە تەنها پزیشێک ئەتوانێ بە ئامێری تایبەت لە کلینیکیدا باشە پاکرێتەوە ئەمە یەکەم قۆناغە باشە کە تۆ ئەبێ بیکەیت بەڵام ئەگەر بیرت بێ باسی گیرفانی التهابمان کرد ئەم گیرفانی التهاب ئەمە بە بڵێن وەکو مەرحەلی داهاتووتری باشە کە دروست بوو ئەو کەسە خۆی ناتوانێت پاشی کاتەوە باشە ڕاستەوخۆ لەلایەن پزیشکەوە پاکرێتەوە باشە زۆر جار بە پاکردنەوەیکی ئاسایی ئەگەر التیابەکە کەم بێت باشە ئەمە دابەزینی پوکەکە چارەسەرەکە نەخێر ئەمە ئەمە قۆناغی پێش دروستبوونی پێش دابەزینی پوکەکەیە باشە ئەگەر بە پاکردنەوە ئەگەر بە پاکردنەوە نەبێت ئەبێ. جۆرێکە نەشتەرگەریمانەیە پوکە هەڵەدرێتەوە باشە ڕێکی دانەکە و ئەو با بڵین گیرفانە کە لە التهاب پێکاتوە لا ئەبرێت و دواتر با بڵین دانێتەوە لە شوێنی خۆی و ئەمە قۆناغێکی ترێتی قۆناغی دوای ئەوە بریتە بێت لەوەی کە کلسەکە مدەێکی زۆرە باشە نیشتووە لەسەر ڕووی دانەکە و لە بینی پوکە و لە بینی دانەکەیە باشە و هەر ینی نەپاکراوەتەوە لەلایەن یعنی ئەو کەسە خۆیەوە نە چۆتە لای پزیشکیش بۆیە ئەو کاتی کە با بڵێن سەردانی پزیشکەکات پوشیت دەستی کردووە بەوەی دابەزیوە چەند ملیمێک دابەزیوە باشە ئەجا تەوان تا زووتر بێ باشترە چارەسەر دوو ملیم ئەگەر پوک دابەزێت هێشتا هەر باشترە وەک لەوەی ببێتە چوار ملیم باشە و بەو شێوازەیانی چارەسەرەکان طبعاان دوو لایەنە لایەنێکیان ئەوەیە پزیشک نەشتەرگەری بۆکە دوای پاکردنەوە نەشتەرگەری بۆکە نەشتەرگەرەکان بە خۆشحاڵی و ئیستا بۆ ئەوانەی کە پوچیان دابەزیوە باشە چاندنی پوچیان بۆ کرێ ئەمیش چەند جۆرێک هەیە جۆرێکمان هەیە پوک لە مەڵاشووی نەخۆشەکە خۆی وەرەگیرێت لەسەر با بڵین ئەو شوێنەی کە پوکە دابەزێ لێ دانرێت بە نەشتەرگەری دانرێت باشە ئەمە یەکێکە لە چارەسەرەکان جۆرێکی ترمان هەیە ئەگەر پوکە بەهێز بێ باشە و با بڵین تحملی ئەو ئەوە بکات ئەتوانین هەر پوکەی خۆی هەڵبدەینەوە و بەرزیکەینەوە بۆ سەر ڕووی دانەکە و دواتر دوورینەوە ئەمانەی بۆ کرێت ئەمە ژێکیشی لە چارەسەرەکە چارەسەرێکی ترمان هەیە ئەوە ئەگەر دابەزین بۆکە تەنها یەک دانی گرتبێتەوە ئەتوانین پوشی بۆ بێنین با بڵێن ئەم شەر چاندن و ڕێکاری و جوانکاری پوکەکەیە لە دانەکەی تەنیشتەوە ئەمش هەر جۆرێکی ترێتی ئێستا با بڵێن ینی ڕێگای پێشکەوتوتریش بەکارێنرێت پوچی دەستکردمان هەیە membrane ئەوش ئەتوانین بەکاربێنین زۆر جار ئەم گیر با بڵێن کە باسی membrane ەکەی یعنی پوچی دەستکرد زۆر جار دابەزینی پوکە بە شێوازێکە بێت لە دوای ئەم قۆناغا باشە ئەگەر تا هەر ئیهمال کرێت ئەم گیرفانەیە لە التهاب کە دروست بووە زیا ئەکات ملیم بە ملیم زیا ئەکات ئەبێتە هۆی داخورانی پوکەکە داخورانی پوکەکە داخورانی پوکە ئەمە ئیتر لە قۆناغی advance ا ڕوایەت ئەوە زۆر زۆر ئەوە دکتۆر کە ئەم چارەسەریانە پشتگوێ بخرێت لە هەستیاری بێ لە سیمای دانەکە بێ لە هەموو یاچی کاریگەریەک لەسەر ژیانی ڕۆژانی کەسەکە دروست دەکات لەسەر گرفتی دانی لەم تەمەنە و لە تەمەنەکانی داهاتوویدا دروست دەکات ئەمە دوایین پرسیاریش بوو دکتۆر گیان. ئێستا با ئەمە تەواوکەین ئەوەش باس ئەکەین بەس بیرم بخەرەوە باسی ئەومان کرد ئەم گیرفانەیە زیا ئەکات وردە وردە التهابەکەی زیاکە کە زیای کرد ئەبێت هۆی داخورانی پوکەکە بۆیە یەکێک لە نیشانەکان کە بیرمان چوو لە قۆناغی advance ە ینی لە قۆناغی زۆر پێشکەوتووە ئیتر لە کۆتا قۆناغانە ددانەکان ئەکەونە لەقین بۆ لە بەروی پوکەکەت دابەزیوە ئێسکەکە خوراوە یان با بڵین داخوراوە بەهۆی التهابەوە بۆیە دانەکە ئەلەقێت ئەجوڵێت تێگەی ئەمە زۆر زۆر کێشەیە بەڵام چارەسەری هەیە چارەسەرەکەش ئەوەیە لە کاتی نەشتەرگەریەکەیە ئەتوانین ئێسکی دەستکرد هەیە باشە ئێسکی ینی artificial هەیە کە دائەنرێت لە کاتی با بڵێت نەشتەرگەریەکەیە بۆی پوکت بەهێز بێتەوە بۆی ئەم لەقینی ددانە کەم بێتەوە باشە ئەمە بە شێوازێکی گشتی چارەسەرەکانن قۆناغ بە قۆناغ ئەگەر نەکرێت ئەگەر نەکرێت طبعا زۆر باشە ئەگەر نەکرێت دکتۆر پرسیارەکەم ئەوە ینی چ گرفتێ بۆ دانەکە دروست دەبێت لە کاتی سیمای بۆ نمونە لە کاتی پێکەنینیدا لە هەستیاری ددانی بەرامبەر بەهنێ خۆراک طبعا بەس بە کورتی ببورە بە کورتی مەسەلەی تەمان وتمان نیشانەکان یەکێک لە نیشانە گرنگەکان ناخۆشی بۆنی دەمە ئەمە بۆ بەرامبەر زۆر زۆر ینی کاریگەری لەسەر لەوانەیە بەرامبەرەکەت پێت ئەڵێ ئەڵێ ینی بۆنی دەمە دیە وانە ئەمە یشەکە لە کاریگەریەکان گرفتەکان گرفتێکی تر ئەوەیە پوکەت ئاوسێ. لە کاتی قسەکردن لە کاتی پێکەنین باشە دەرئەکەوێت ئەم پوکە ئاوساوە سوور بۆتەوە یعنی لە حاڵەتە نۆرمەڵەکەی خۆی نییە باشە ئەمەش کاریگەری هەیە باشە و زۆر کەس ئەوانەی کە با بڵێن جوانکاری بۆ دانەکانیانەکەن ئەمەی کە Hollywood smile و ئەم چاندنی دانەکەن باشە ئەمانەش دیسانەوە پێشتر پزیشکەکە ئەبێ پوکەکەی تەندروست بێت ئەجا ئەتوانێت باشە قەراری ئەوە بات کە Hollywood smile ەکەی بۆ بکرێ یاخود چاندنی دان چکە بەشێکی زۆر گرنگە یەک شتیکەمان بیرچوو کە پرسیاری جگەرەت کرد ئەن جگەرە هەموو ئەوی کە باسمان کرد زۆر زۆر کێشەیە بەڵام زۆر کەس بەهۆی جگەرە کێشانەوە پوکی شین ئەبێتەوە باش باشە طبعاان ئەمە نەخۆشی نییە باشە فسیۆلۆجی فسیۆلۆجیە باشە زۆر کەس هەیە جگەرەش ناکێشی ئەوەی هەیە بەڵام زیاتر بەهۆی جگەرەوە ئەمە ڕۆیات بۆی ئەو مادەی نیکۆتین و pigmentation ەی کە لەسەر ڕووی لەسەر ڕووی پۆکە کۆبێتەوە ئەبێتە هۆی ئەوە ئەویش دیسانەوە بە نەشتەرگەری لابرێت یاخود بە لەیزەر یاخود بە نەشتەرگەری لە ئابرێت زۆر باشە دکتۆر شاد حەمەسەدیق خوێندکاری بۆردی دکتۆرا لە نەشتەرگەری و نەخۆشیەکانی پوک و ددان ئیتر زۆر سپاس بۆی لەگەڵ دکتۆر گیان سپاس بۆ تەواوی زانیارەکان خۆشستان و چانە کۆر دەگرم و دواتر لەگەڵتان بەردەوام دەبم.